کاتتان باش، هەموو کاتە لە خۆشیدا بن ئینشاءاللە. ئومێدەوارم ڕەمەزانە چی پڕ خێر و بەرەکەت بی لۆ هەموو لایەکی، هەینی هەموو لایەکی پیرۆز. چاویەکە بێکەتان ماچەکەم. ئەوەش کاکە دانایە. دادرن لۆ لە جێ میرانی دەخوا دەکا. چ بکەین؟ وە دەکەم. برایم لە جونام چیە؟ جونم یعنی جانەکە. ئەها. فێر فارسی بەلەدی. فێر فارسی بەلەدی. فێرە فارسی بەلەدی یعنی چیە؟ ئەو نوێ لەو فارسی بەلەدی یعنی فارس دەزانی؟ بەس ئەوە نارن. ئەم دەرم نا فارسی دەرم فارسی فارسی بەلەدی نارن فارسی بەلەدی. نەمە لەلای. ئەتوە بە خۆت نازانی قسەکەی بکەی. ئەوە ملاقاتی نییە؟ با. داگ و لا حول ولا قوة والله بالله. ئا جەماعەت زۆر زادرن بۆ مەلا مۆبایلەکەی دایتە میرانی، ئێستا ئەو ڤیدیۆ لە ئیمش دادەنێ، ئەو مۆبایلەکەی منە، باشە، ئەو admin ی منە، باشە کاکە گیان، admin ی منە زەرکم. ئەرێ والله بە کەیف خۆم دادەنێم، بە کەیف خۆم ڕەش دەکەم. خێرچی؟ سلام علیکم. سلام. کاک میران. خوبی؟ خوبی آقا، احوالت؟ برای برای. ساعتت باشە؟ ئەیاتم. ئەرێ والله. لە قەراتی هەولێرێ. زۆر بڵند و دەق. بە سەفایە. بە سەفایە. وەزت کوا؟ برایەتی. ها؟ برای برام. وەڵا نا. ئەوە دەدانگ دەستکاری کردێ دوو ڕۆژ کە وەڵی دادەێ. ئەبقە ئەوە چەکوراوە. شتی وایە. هەلو هەلو هەلو. هەلو. شوێنی قوربان. ئەحوالت باشە؟ با قوربانت بم. ئەوهۆی. شۆڕشی قوربانت بم، هەر ساغ بن، هەر ساغ بن. گۆرانیشیان لۆ برێ بە قوربان دەبوو. دەستمیان download دەکەم. نا نا. هەلا هەلا. ئەمە بۆ ڕووی ئەوەی بشارە. کا نیگایەک نیگایەک. ئەوە عەشایەر دیارەی نیگا میگای نییە. ئەدێت و ئەها ئەوەی باس ئەوەی باس ئەها ئەوەی باس کو دیارە. ساغ بن. ومەکە ومەکە بە قوربانە ومەکە. بە قوربانە. جای. بەنزینیش پێ بوو. ئەوجا گەیشتی؟ ئەرێ وەڵڵا گوتم ناگەمێ، بەس لای گوتم یاڵا دەڕۆم دێ عەلەل باب ئەڵڵا گەیشتمێ. مام بەخێر بێی. بە قوربان دەم مام بەخێر. وەڵڵا مامە ئەو مەعەزم نە شەرب ئەوە بوو شیرینی و شەربەت. خۆشە خۆشە خۆش دەبی. دەریدانێ کورە. گۆرانیەکەم. دەڵێنە. ئەوە ئەمە دەرینە و گۆرانیەکەم زۆر بم تەسیر گۆرانیەکەم. دویتی دەکەم دویت لەگەر شێرێ. پێکەوە گۆرانی دەرێ. دویتم ئەمەیە. قوربان دابمێ. خۆی با بڕۆ.